ئەمڕۆ کار و چالاکی شەشمانگی ڕابردووی ساڵی 2019 تایبەت بە لیژنەهاوبەشەکانی قەیمقامەتی کەلارتان بۆ خەینە ڕوو بە پێی ئامارەکان لە ماوەی شەشمانگی ڕابردووی ئەم ساڵدا لیژنەهاوبەشەکانی قەیمقامەتی کەلار 660 شوێنکاریان سزا داوە، 580 لەو شوێنکارانە بەهۆی غەرامەی مادی بووە، 142 شوێنیشان داخستنیان بۆ کراوە. هەروەها لەو ماوەیەدا لەلایەن لیژنەکانەوە توانراوە 7 تەن خۆراکی جۆراوجۆر بەهۆی بەسەرچوون و خراببوونیان دەستی بەسەردا بگیرێت و دواتر تەلەف کراوە. هۆکاری ئەوەی ئەم ساڵ وەکو ئەوەی تێبینی ئەکرێت بەراورد بە ساڵی ڕابردوو هەموو سزاکان و دەست بەسەراگرتنی با بڵێن خۆراکەکان هەمویان بەیەکەوە با بڵێن زۆر زیاتر زیاد بوون. بۆ نمونە ساڵی ڕابردوو تاکو ئەم کاتە نزیکەی 200 شوێنکار سزادراون، بەڵام لەم ساڵدا بۆ 660 شوێن بەرز بووەتەوە. ساڵی ڕابردوو نزیکەی 4 میلیۆن دینار غەرامە هەبووە، بەڵام ئەم ساڵ 19 میلیۆن و 850 هەزار دینار غەرامە هەبووە.